خێزانت زیاتر دڵخۆش بێ. ئەرە وەڵا. کانی بۆ نوێ ئەکەیتەوە. ئەو وەزیری داخلیە تەبعەن. باشە ماڵەوە چەندێک زیان و زەرەرتان بەر؟ وەڵای ماڵەکەمان پڕی ئاو بوو، فەرش و بەخوا وازە سەلاجەکەشمان ئینا لەگە غەسالە و ئەومان زیانی بەرکەوتووە. تەقریبی چەنە زیانتان بەرکەوتووە؟ وەڵاهی تقریبا و نا تەقدیر ناگریە. باشە ئەو بڕە هاوکاریی کە وەرت گرت لایەنی کەم نیوەی ئەو زیانە قەرەبوو ئەکاتەوە کە بەرەکەوتووە؟ وەڵی لەخوا بەزیا بێ ئەگەر نیان ژادە هەر وەکی چە وابوو برا، بەس مادەم زیانی گیانی تیا نییە الحمد سەنا بۆ خوا تێگەیشتی، مادەم زیانی گیانی تیا نیە ماڵ دنیا دێتەوە، بەس گیانی هەر ئینسانێک بڕات هاتنەوەی نییە. ئێوە خۆتان سەلامەت بوون. لە خوا بەزیاد بێ، بەس نەبوو بە شەو نەبوو، لە خوا بەزیاد بێ بە ڕۆژ بوو. خوا ڕەحمی زۆر زۆرە، تێگەیشتی، یەکێ لە ڕەحمەکانی کەوا ئەم کارەساتە بە شەو نەبووە. ئێستا ئیتر پرۆسەی پاکردنەوەی ماڵەکە و شتی نوێ بکڕن و ئەوە دەستی پێ کردووە؟ وەڵاهی ئەوە تا لە پارەکەمان وەرنەگرتووە. کە وەرتان گری تر ئەوە دەست پێ. ئەرە وەڵا ئیشەڵا. ڕەنگە خێزانت زیاتر دڵخۆش بێ. ئەرە وەڵا. کانی بۆ نوێ ئەکەیتەوە. ئەو وەزیری داخلیە تەبعەن. باشە ئیشەڵا بە خۆشیتان بێ و هیوادارم هەمیشە سەلامەت بن. قوربانتم، دەستخۆشی لەوێش ئەکەم.